غصلڵ گشتاندنی جەستەیە بە ئاوێکی خاوێن کە تایبەت کراوە بە چەند مرج و ئەرکانێکەوە وا هەندێک غصلڵ هەن کەواجبن وەکوو غصللی جەنناابە و سوڕی ماگانە وا غصللی سنتیش هەیە وەکوو غوسلی دو جژنەکە وا غصللیشچەند عابێکی هەیە لەوانە تەنهای و خۆدا پۆشین و دوورکەوتنەوە لە چاوان جالی علاوە هاتووە کە پێغمبەری خوا صله الله عليه ووسلم پیاوێکی بینی لە دەشتێکی چۆل و فرااندا غستی دەکرد بە بێ ئیزار بۆ یە پێغمبەری خواستل الله و عليه وەوس لەم چووە سەرمین بەر و سوپاس و ستایشی خدای کرد و پاشان فرمووی خدای گەورە شەرمن و داپۆشەرە و هیا و داپۆشینی پێخۆشە جا ئەگەر کەسێکتان غوصلی کرد با خۆی داپۆشێت،وەلا عابەکانی غوصلکردن خۆ دوور خستنەوەی لە زیاده ڕەوی کردن لە بەکارهێنانی ئاودا. یاخود ڕشتنی بەبێ پێویستی پێ خمبری خوااست الله و عليه حس لەم فەرموویەتی بە دڵنیاییەوە کەسانێک دەبن لەم عومتە کە لە خۆپاکردن و دووعاکردندا سندەت ناپێکن و زانایان یەک دەنگن لەسەر نەهیکردن بە زیادە ڕەویکردن لە بەکاریهێنانی ئاودا هەرچندە لە کەناری دەریادابێ و لەعادابەکانی خۆصلکردن دەستپ پێکردنە بەدەستێژ و بەجوانی و جێبەجێکردنی سنەتەکانی ئەوەش بەگەیندنی ئاوە بە هەموو جەستە و بنی خش. جا لە عیژەی دایکی ماندارانەوە هاتووە و فرموویەتی پێغمبەری خواصلله الله و عليهه وەوسلمم ئەگەر غوصلی جەنابەی بکرد بە دەستەکانی دەشوشت پاشان دەستێژی نوێژکردنی دەگرت پاشان پەنجەکانی دەخستە بنی سەری تاک و دڵنیا دەبەوە کە هەموو پێسەکەی تڕ بووە ئەمجار سێجار ئاوی دەکرد بە سەریدا و پاشان هەموو جستەی دەششت